ئەو کاتەت باش کاک تابلۆ. سەرچاوم کاک قادر باشی ئەحوالت وەزعت کو کوی ئەتوو. سوپاس. کاک تابلۆ هەندێک گۆڕانکاری ڕوویدایە لە ناو کەیسەکەی تو، دیارە پێشووتریش باس ئەمە دیدارمان لەگەر جەنابت کرد، بەس ئێستا هەندێ بەڵگەنامە هەیە کە تو سکاڵات لەسەر شێخ باس کە ئێستا کە ڕۆڵی وەکو وەزیری سامانە سروشتیەکان دەبینی ئی پشت پەردە کۆمێنتا یعنی بۆچ شکایەتت لێ کرد؟ وەڵا برا ئەمە حساباتە چی پارە و مەبال پارە هەیە بینی شێخ باز و بینی جمشیری خاڵی کاک جمشیری خاڵی و بابم ئێستاش کە ساحب حەق دایم دەی وگاتە حەق خۆی و حەق پێ وەگرین زۆریش محاولمان دا بگەنە شێخ بازی نایگەنە شێخ بازی تەلەفۆنە چی هەیە لەکنە من تەلەفۆنی لۆ دەکەم نایگەینێ یانی ئەوڕۆ شێخ باز وای لێ هاتیە بەخوا بەڕای من بە ئاسانی دەگەیە کاک نێچیروانی بەس ناگەیە شێخ بازی. بۆ بۆ وەی لێ هاتیە ئێ بۆ کاک تابلۆ سەبەبی چیە کۆن وا نەبووە وەنیە؟ ئەمن ئەو بەڵگانەی دیتم کۆن قەرزاری بابت بووە بەردەوام ئەو بەڵگانی ناردیت دەستە بۆ وەی لێ هاتیە کە نایگەیەکنی. وەڵا نای نا زۆر زەحمەتە ناگەی وەختی خۆی بابیشم بەڕەحمەت بی باسی دەکرد دەگۆت دەگۆت پێنج مەکتەب سێ جێگا چار جێگا دەکەم دەچم دەلێن لە لێرە نیە لە فلان جێ دەوام دەکا لە فلان جێ دەوام دەکا لە فلان مەکتەبەی هەمووی دەکەم و نایبینی دەگۆت نای نای نایبینی ئەل بە بە چ وەلحاسڵ برا ئەو بە چ وا دەوڵەمەند بوو ئەو قەفزە گەورەی ئاوێش بازدانە کە ئێستا بە چار پێنج مەکتەبی نابیندرێ؟ وەڵاهی کاکە ئەمە ئەمن ئەوڕۆ جەنابت تەلەفۆنت کردوە باسی وەی ناکەم کە شێخ باز بە چ دەوڵەمەند بوو و چۆن دەوڵەمەند بوو ئەوە ئیعتماد دەکا لەسەر پێدانی حەقمان چۆن دەدا ئەگەر نا ئەمە شێخ باز لە ساڵی نەوەتەکانەوە بابم خاڵم شێرکۆ ئیسماعیل مەولود دلسێس حوسێن شێروانی ئامۆزای داکمە ئەوانە لەگەل شێخ بازیان کە قسە کرد لە ئیشیان دەکرد لە سفرەوە ئەوان کە شێخ باز مدیر فەرعەکی شەریکەی وەسیمی ساحێبەکەی جمشیری خاڵی بوو لەوێ را دەستیان پێ کرد لەگەری یعنی یعنی ئەوانە مێژووی مەجبوری دەزانن حەرەمی بەڵێ. مێژووی دەزانن بەرحاڵ بێنەوە سەرەوەی کاک بەڵێ. تابلۆ چەند ملیۆنی ئێوەی خواردیە؟ وەڵا حەسەب ئەو وەرەقە و لەسەر کە وەرەقەی نووسراوە کە ئەوە ئیسپاتە و دەلیلە 10 ملیۆن دۆلارە، 10 ملیۆن دۆلارە. ئێ بەسەندە کلک و ملکیشی هەیە ئەوراقی مەسەلەن دوو وەرەقە هەیە یەکەچی کە پیشان دەدا کە 10 ملیۆنە و یەکەچ هەندێ حەق و حیسابی دوور و درێژ هەیە چەندە بە کۆی ئەو پارانە خواردی ئەو حەق و حیساب کەوێتی تۆمەتباری دەکەی؟ بەڵێ. ئەو حەق و حسابە دوور و درێژەکە ئەوە بوو کاتێکیان لە بێدایەتی ساڵی نەوەتەکان بوو، 93، چار بوو، پێنج بوو، هەستا شێخ باز شەریکەی وەسیمی لە جمشیری خاڵی وەرگرتەوە، وەزعی مادی تێکچوو، ئەو وەختی مەسدەری قوەتەکەی پارەی دکتۆر عەدنانی خاڵی بوو لەگەر کاک جمشیری خاڵی بوو ئەویش بوو. کێشەکی عایلی گسکە بوو کەتە بەینیان لێک جودا بوونەوە لێک جودا بوونەوە ئەوە بوو کە شێخ باز وەزعی مادی خرا تێک چوو. ئەمن بەخۆم بابم بە ڕەحمەتی چەکی دا من چەند چەکەکی دا من بردمە بەغدایە نەمزانی مەبلەغەکەی چەند بوو وەختی بەس لەناو زەرفی دانە گۆتم چەکەی هەتا بۆ شەرتەش داما کە تەسویرم کرد چەکە گۆتم کاک شێخ باز ئەو وەرەقەکەم نادەیە گۆتی فەرقی چی ئەبوو ڕامز محاسبی شەریکەمانە جا ئەو تەوقیع کە چ من تەوقیعکەم هەوە کویەکە فەرقی نیە کانە مامنی تەوقیع کردێ پا ئەو جەو دە تەسفی حساباتە بوو وەش ئەو وەختیش پارەکەی بە کاملی وەرنەگرتەوە یعنی بام پارەکەی وەرنەگرتەوە بەس ئەو وەختی دەردەچوینە بۆ ئەوروپای لە ساڵ 97 ڤیزەی تورکیامان وەرگرتبوو ڤیزەی ئوردنمان هەبوو زۆر عەجەلەی بوو تەسفی حسابە کرا بە سەریعی خالم شێرکۆش معلوماتی هەیە ئەوە کە بە شایەد ناوی نووسرا شێرکۆ ئیسماعیل مەولود گۆڤەند حسێن شێروانی ئەوانە هەموو شاهێد بوونە. هەموو دەزانن لە نەوەتەکانە بام پارەی دایتەوان بەقەرز. باشە بۆ نایداتەوە یانی سەبەبی چیە بۆ ناتانداتەوە؟ وەڵا سەبەبەکەی ئەمن دوو شتی دەزانم یا ئەمما کاک جەمشیری خالی گۆتی ئەمن دایتم یا ئەمما دەنگمان ناگاتە شێخ بازی. ئەمن ئەوەی بزانم شێخ باز حاشای زەمن پیاوی خراپ نییە و لە هەولێرش بڵاو بوویتەوە بڕێ خێرکەرە بەس ناگاتە شێخ بازی. ئەمە بەڕێ من بگاتە شێخ بازی شێخ باز ئەو معلوماتە ببەنێ. ئەها یعنی تو بڕوات وایە شێخ باس ئاگای لێ نییە لەو ئەوەی کە پار. سەتی سەد سەتی سەد ئیلا گە بگاتە شێخ مەحموودی برای شێخ مەحموودی برای. باشە پێتان نەکرا پەیوەندی پێوە بکەن؟ با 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 ئەمە داوا نووسرا محا محامیەشکەیان هینایە ئێستا زەبە کاک قادری من نەفسی محامیە پیاو خەراپەکە ئەوەی پشتی مەی شکاند مەشروعی هەولێری پرۆژەی هەولێر لە دەستی مەی دەرینە ئەوەی 40 دەفتەرەکەی لە دەستی مە برد و دەستگیری هێرش محەمەد تەیار و و شێخ نیهادی کرد هەر ئەو محامیەیە جمشی هینای کە بەرامبەری مە ئەمن لێرەوە دەنگی خۆم دەمێ بگەمە شێخ بازی کاک باز ئەو محامی مەحمودە ئەسڵەن ئەوەیە بەینی مەی تێکدارە گەنگۆ ئەو محامی کراو چەکەیە محامی محامی مەحمود پیاو خراپەکەی دەسوڕێنی. ئا بەس کاک تابلۆ ئەنگۆ ئەو بەڵگەی هەیە 97ەوە ئەو پارە گوایە لە ئێوە خورایە کەچی ئەتوو تازە 2011 چاری 2023 شکایەت دەکەی لۆ؟ نا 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 حەتم ئەوە نێوە 2000 و 2007 یا 2008 کاکە ئەو وەرەقەی شکایەت کرا ئێستا. نا من وەرەقەک نووسرا یازدەی چاری 23 لە بنەوە. ئەوەی 2000 و ئەوەی 10 ملیۆن دۆلارەکە 10 ملیۆن دۆلارەکە کاک قادر ئەوە لە عەفوەن لە ساڵی 24 ی دەی 2007 ئەوەی دوو دەی 2007 بەس ئەو وەرەقەکەی تر ئەمن و وەرەقەکەی تر ئەمن نازانم چۆن بەدەست گەیشتە لای دەست جەنابت وەرەقەکەی تر ئەوەیە کە ئیسپاتە لۆ من زۆر باشە کەوا زۆر کەسانەک هەنە دەلێن نەوزاد پارەی نەبووە نەوزاد پارەی لە کێ بوو کو پارەی هەبوو با بزانن لە خوارەوە کە نووسراوە نەوزاد محەمەد محەمەد لە خوارەوە نووسراوە 750,000 دۆلار حقوقیتی حقوقیتی لە ساڵی لە ساڵی نۆت و حەفتەوە یانی با بزانن کە هەموو کەسێک بزانێ نەوزاد محەمەد لە ساڵی نۆت و حەفتەوە 750,000 دۆلاری هەبووە ئەوە من نایلم وەرەقە دەبێ کە شێخ باز و شاهد تەوقیعیان کردیە. بەڵێ بەڵێ باشە تو محامیەکی عێراقیت گرتیە عەرەبە بەپێی ناوەکەی بۆ لە هەولێرێ محامیەکی عەرەبت گرتیە کاک تابلۆ کوا یعنی ئامانجت چییە لەو؟ ئەم محامیەکی محامیەکی عەرەبم گرت لە هەولێرێ لە دووسێ محامیم پرسی یعنی بەڕاستی بەداخەوە بەداخەوە بەچت پێ ناکرێ لەگەوانە ئەتو بەخۆت دەزانی لەگەل چێ شریکن ئەوانە دەوڵەمەندن یعنی بە ئیستهزاء لەگە منیان قسە کرد. بەڵێ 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 باشە تو دۆسیەکە لەگە نیهاد بارزانی و مامۆستا سەیفەدین و هێرش تەیار و ئەوانە بە کوێ گەیشت کە لە بەرنامە؟ ئەوە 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 مەلەفەکەی لە ئەوروپا ئیمام سەیفەدینی و ئی شێخ نیهادی و ئی هێرش محەمەد تەیار لەبەرە شێخ نیهاد و هێرش محەمەد تەیار ئەوانە جنسی ئەوروپیان هەیە لە ئەوروپای کۆتاییم پێ هینایە محامیەکەی ئەوروپ سویدیشم ناوی ئێممەیە خەلاسی دەکا کە خەلاس بوو مانگی شەش یان کۆتایی مانگی حەفت مەلەفەکە تەسدیق دەکرێت لە سەفارەی عێراقی دەبەمە بەغدایه لە بەغدایش محامیەکەش کۆتایی پێ هینایە ئەجا کە کاتی شکایەتەکە دەکرێ کاتی ئیفادە ئیفادەدانیش کەس محامیشی قبول ناکرێ ئیلا دەبی حزوری شخصی تابلۆ نەوزاد دەبی تابلۆ نەوزاد لەوێ بی هێرش محەمەد تەیار دەبی بەخۆی حازر بی. یانی نیهاد بارزانی ڕادەکێشێ دادگای بەغدا بە پێی ئەو قسەی تو بی. وەڵای ئەوە قانونە کاک ئەوە قانونە قانونی مەحکەمەی فیدرالی عێراقە داوا دەکا. بەڵێ بەڵێ. کە داوای کرد بەخۆت دەزانی داوای کرد جار یەکەم تەبلیغە دووەم تەبلیغە سێیەم ئیستقدامە چارەمی دەبتە ئەمری قەبزی. باشە کاک تابلۆ ئەمە سوپاس بۆ ئەو زانیاریانە هەوڵ دەدەین ئەگەر شێخ بازیش قسە بکەین ئەگەر هەری گرت ئەگە هەری گرت. تەلەفۆن وەڵڵاهی خۆزگە مەلەگری ئەمە ئەمن پێشی ئەو خەتوەی ئەو هەنگاوەی بنێن کە شکایەت بکەم یانی ساڵەکە ڕقەمی من هەیە تەلەفۆنی لۆ لێت دەم جواب نادەم نامە دەنووسم کاک باز ئەمن تابلۆمە کوڕی نەوزادیمە بکو کەس کەس لەگەڵ خاڵم قسەم کرد ئێستا خاڵم شێرکۆ لە لە مەعمەل چیمەنتۆی نەجەف ئیوانیش دەکا وتم خاڵە شێرکۆ ئەتوو دەتانی شێخ باز کۆیە گۆتیە منەوە دوو ساڵە شێخ بازم دیت. بەڵێ باشە کاک تابلۆ زۆر سوپاس دەکەین. نموزەج و ئەمسالی وەکو جەنابت زۆر بی دە بۆ دەنگی مەزلومان دەگەینە ڕای گشتی. بەڵێ زۆر سوپاس کاک تابلۆ زۆر سوپاس. بەڕای من ئاخر ئاخر قسە بەڕای من کاک ڕێز و سەلاوم هەیە لە بۆ کاک نێچیرڤان. بەڕای من کاک نێچیرڤان بەسە ئەمە وەکو بنەماڵەیەکی کەنجی دکتۆر نوری لە سایەی سایەی سکرتێری جەنابت بوو پارەی وەرگرت. هێرش وەریگرت، شێخ نیهاد وەریگرت پارە. ی کاک نێچیروانی بەڕێز یانی بە ڕای من حەق کۆت کاتی هات حەق وەرگرین زۆر سوپاست دەکەم کاک قادر. باشە زۆر سوپاس زۆر سوپاس کاک تابلۆ. مەمنونتم.